هەوا و تەتەی شعرە ناڵەن و من زووە ناڵەمە یار و سینە سۆچووم و داخێوە ئۆزوان نەمار و دەمێ و ڕەقیبی بەڵفەساڵ مدران گۆشە قڵاخ کەی ڕەوانزامێ دەستکردش دیارۆ بژمار و دەرسم لاوەنە و بەندەنیێوانان و بەرما هەڵەن ئەربەتێخ میاچەما ئۆڤرێ و بار و کەمەراس و نیۆ بەردەوام دەنگێ و مێ و ماچۆم مەرجا وەربەگرت و فیوی قامەت ڕاست دار و دنیا نەپێسە بیەن و نەپێسەیجمەن و بە هەر سەختیێ و هەن مشیوعی دۆخیە ڤیار و کەرگێ کولینا با هەر لا ڕامانە قرازنا باز و تەختیە ناو مەکریۆم بێ تەختی ڤیار و ئەرسەدامێن پەیتەن و قەڵاوی بەڵواز کۆڵمەڵە و تاباڵ بە هەوا و تەتەی نەسپار و تا منە ناسیە ئاسا چەمچا تەمێ مەنیە و کە ڕەوی وەش پا بەرزۆ پەروازێ ڤنار و سیامەند هۆرامی بۆ 31 2017 پێشکەشتەوە.